بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. یەکێکی تر لە بنەماکان کە بنەمای سیانزەیەمە بۆ خۆپاراستن لە فیتنە و گێژاوەکانی ئاخر زەمان بریتیە لە تەقلید نەکردنی کوێرانە. طبعا تەقلید ئەبێ بە دوو بەشەوە، تەقلیدێک پێ وترێ مەذموم و تەقلیدێک پێ وترێ مەحمود. تەقلیدی مەحمود بریتیە لەوەی کە تەقلیدی رسول اللە بکەیتەوە صلی اللە علیه وسلم و تەقلیدی صەحابەکانی و تابعیەکان و تابعی تابعیەکان بکەیتەوە، کۆدەنگی ئەوان بە هەند وەرگری و بە شوێنی بکەی و پەیڕەوی کەی. لەگەڵ تەقلیدی هەر زانا و عالمێک کە لە قورئان و سوننەت لای نەداوە و بە قورئان و سوننەت ئەحکامەکان ڕوونەکاتەوە و بۆ خۆشی ئەنجامی ئەدا، چونکە بەڕاستیەوە لە حەقیقەتە تەقلیدی ئەوان نییە بەڵکو تەقلیدی قورئان و سوننەتە کە ئەوەش ئیتیباعی پێوترێ و تەقلیدی پێ ناوترێ. لە بەرامبەرا تەقلیدێکی ترمان هەیە کە پێی وترێ تەقلیدی مەذموم، یەعنی تەقلیدی نەخوازراو لە دینە و خاوەنەکەی نەخوازراوە و زەم کراوە لەم ئیسلامەیە، ئەویش بریتیە لە تەقلیدی کوێرانە، یەعنی بەبێ هیچ بەرچاوڕوونیەک لە قورئان و سوننەت و ئیجماعی ئوممەت تۆ شەخسێک هەڵبژێری کە پێچەوانەی هەموویانەکە دوای بکەوی و تەقلیدی بکەیتەوە و بمانەیە و نەمانەیە هەر کەسێک کەسێک دیاری بکە جگە لە شەریعەت لە اللە و ڕەسولەکەی صلی اللە علیه وسلم و بڵێ من شوێن ئەوە کەوم لە ورد و درشتا ئەوەی ئەو وتوێتی هەرەوە بەدی نەزانم و بەڕاستی وەکو وایە و کەسەی کردبێتە پێغەمبەری خۆی و وتبێتی ئەو کەسە مەعسومە و وتبێتی ئیسلام بەڕاستی بەس بەو دراوە و ئەوە جێگای وەحیە. بەڕاستی ئەمە ئەم کەسە کافرە بێ و لە دین پێی دەرەچێ. بەڵام ئەگەر بێت و بڵێ من هیچ لە دین نازانم، تەقلیدی کەسێک ئەکەم کە زانایە، ئەگەر دوای بکەوێ لەو شتانەیا کە لە قورئان و حەدیثا هاتووە و صەحیحە هیچ کێشەی نییە، بەڵام ئەگەر بێت و لە هەڵەکانیشیا و لە کەموکوڕیەکانیا دوای بکەوێ ئەوە مەذمومە و ئەوە شایستەی ئەوەیە کە ذەم بکرێ و پێی بوترێ تۆ تەقلیدی کوێرانە ئەکەی. تەقلیدی کوێرانە ئیشی هەموو کافرێک بووە بە درێژایی مێژوو. بگرە ئەتوانین بڵێین کافرەکان بۆیە هیچ کاتێ نەیانتوانیوە دوای پێغەمبەران بکەون بە گشتی لەبەرئەوەی هەموویان بە شوێن باوباپیرانیانەوە بوون. یەعنی ئەبینی ئیبراهیم عەلەیه السلام کاتێک کە بە قەومەکەی خۆی فەرموو ئەو بتانە چییە ئەیان پەرستن؟ وتیان وجدنا آباءنا لها عابدین قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون. لە سوڕەی ئەنبیا و لە سوڕەی شوعەرائیشا باسیانەکە فەرمێ وتیان ئێمە ها ئێمە باو باپیرانمان بینیوە کە ئەو بتانە پەرستن و ئێمەش تەقلیدی ئەوانەکەینەوە. و ئەبینین کاتێک کە موسا عەلەیه السلام بە هەمان شێوە قەومی خۆی بانگ کرد بۆ ئیسلامەتی و تەوحید، ئەوان وتیان چی؟ اجئتنا لتلفتنا عما وجدنا علیه آباءنا، ئێوە هاتوون لامان دەن لەسەر دینی باو باپیرانمان، لەسەر ڕێچکەی باو باپیرانمان. و بەو شێوە بڕۆ بۆ هەموو پێغەمبەرێک ئەبینی ئەو کێشەی هەبووە لەگەڵ قەومەکەی، حەتا رسول اللە صلی اللە علیه وسلم اللە سبحانە وتعالی باسیەکا فەرمێ وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا. ئەگەر پێیان بڵێی وەرن شوێنەوە بکەون کە اللە دایبەزاندووە ئەوان ئەڵێن نەخێر ئێمە شوێنەوە ئەکەوین کە لە باو باپیرانمانەوە بۆمان ماوەتەوە، لە کاتێکا باو باپیرانیان چی بوون؟ ئەوەلەو کان آباؤهم لا یعقلون شیئا ولا یهتدون، باو باپیرانیان هیچ شتێکیان نازانی، ئاگاداری دین هەر نەبوون. بۆیە بەڕاستی اللە سبحانە وتعالی هۆشداریمان پێدا کە وەکو یەهود و نەساڕاش بکەین کە ئەوانیش تەقلیدی ئەحبار و ڕوهبانەکانی خۆیانیان کردەوە. یەعنی کەواتە گەر بێت و زانایانێکیشمان هەبێ ئێمە تەقلیدیان بکەین لە شتانێکا کە نەیان پێکاوە موخالەفەی قورئان و سوننەتە ئەوە ئێمە هەر مەذمومین کە اللە سبحانە وتعالی فەرمی اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللە فەرمی گاور و جولەکەکان قەشە و حاخامەکانی خۆیانیان کرد بە اللە کرد بە ڕەب. ڕەب یەعنی ئەرباب جەمعی ڕەبە، کردیان بە ڕەب و پەرستیانن جگە لە ئەڵڵا، هەروەکو چۆن ئەڵڵا پەرستن ئەوانیشیان پەرست. بەهۆی چیەوە؟ بەهۆی ئەوەی کە تەقلیدی ئەوانیان ئەکرد و حەرام و حەڵاڵیان لەو وەرەگرت، وەکو لە فەرموودەکەی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم هاتووە. بۆیە ئینسانی موسڵمان ئەگەر بیەوێ پارێزراو بێ لە فیتنە نابێ تەقلیدی هیچ کەسێ بکات، چونکە بەڕاستی کە تەقلیدی یەکێکی کرد ئەو کەوتە فیتنەوە ئەمیش ئەکەوێتە فیتنەوە. بۆیە. اللە سبحانە وتعالی هۆشداری زۆری داوە لە قورئانا لەبارەی شوێنکەوتنی باو باپیرانەوە، حەتا نەقڵی قسەی قوڕەیشمان بووە کە ئەوان ئەیان وت چی؟ ئەیان وت إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون، ئێمە باو باپیرانمان لەسەر ڕێچکە و ڕێبازێک بینیوە و هاتوین و ئەوان لەسەر ئەو ڕێچکە و ڕێبازە بوون و ئێمەش بەدوای ئەوان ئاڕۆین و ئاوڕ بۆ کەس نادەینەوە. وە رسول اللە صلی اللە علیه وسلم هۆشداری پێداوین کە ئێمە وەکو موسڵمانان ئەگەر بێت و ئیسلامەکەی خۆمان قورئان و سوننەت وەکو خۆی پەیڕەو نەکەین ئەوە شوێنی یەهود و نەسارا ئەکەوین کە لە فەرموودەیەکی صحیحا فەرمێ لتتبعن سنن من كان قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو دخلوا جحر ضب لدخلتموه. فەرمێ ئێوە شوێن ڕێچکەی ئومەتەکانی پێش خۆتان ئەکەون، یەعنی یەهود چۆن تەقلیدی باو باپیرانی کردەوە و نەسارا چۆن کردیەوە و قوڕەیش چۆن کردیەوە و قەومە کافرەکان لە نوحەوە هەتاوەکو قەومی ڕەسوڵ اللە صلی اللە علیه و سلم چۆن کردویان تو ئێوەش شوێن یەهود و نەسارا و شوێن ئەو ئومەتانە ئەکەون و وەکو ئەوان ئەچنەوە سەر تەقلیدی باو باپیرانتان بست بە بست باڵ بە باڵ تەنانەت بچنە کونی بزنمژەوە ئێوە بە دوایان ئاڕۆنە ناو کونی بزنمژەکە و خۆتان تووشی ئەو ئەزیەت و ناڕەحەتی ئەکەن. و ئەبینین لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیه وسلم ئەفەرمێ من تشبه بقوم فهو منهم، ئەمەش تەقلیدە حەتمەن هەر کەسێ تەقلیدی قەومێ بکاتەوە و هەموو شتێکی خۆی وەکو ئەوان لێ بکا ئەوە لەوانە. بۆیە بەڕاستی زۆر جار ئەم تەقلیدەش ئەدرێتە پاڵ دین، پەنا بە اللە بینین کەسانێک تەقلیدی کافر و موشریکەکان ئەکاتەوە کاتێکیش کە پێی ئەڵێی ئەڵێ ئەمە لە دینە، هەروەکو چۆن قوڕەیشیش ئەفەرمێ وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليه آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء تقولون على الله ما لا تعلمون. ئەگەر شتێکی هەڵەیان بکردایە، تاوانێکیان بکردایە، یاخود دایان پیسی و خراپەکاریکیان بکردایە، یان وت باو باپیرانیشمانیان کرد و دیارە ئەمە فەرمانی ئەڵڵای لەسەر بوو، ئەوان هەر لە خۆیانەوە نەیان کردووە، بۆیە ئێمەش بەردەوام بین لەسەری. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم تۆ پێیان بڵێ اللە سبحانە وتعالی هیچ کاتێک فەرمانی نەکردووە بە فاحیشە و خراپەکاری و دایان پیسی، ئێوە درۆ هەڵەبەستن بۆ پەروەردگاری خۆتان. ئەوەش دەبێتە هۆی ئەوەی کە بچنە جەهەنەمەوە بەهۆیەوە. بۆیە بینین عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێت صەحابەی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم لە یەکێ لە وتە جوانەکانیا فەرمێ الا لا یقلدن احدکم دینه رجلا ان آمن آمن وان کفر کفر وان کنتم لا بد مقتدین فاقتدوا بالمیت فان الحی لا یؤمن علیه الفتنە. ئەی فەرموو ئاگادار بن بە هیچ شێوەیە یەکێ لە ئێوە لە دینەکەیا تەقلیدی پیاوێک نەکاتەوە ئەگەر ئەو پیاوە کافر بوو ئەمیش لەگەڵیا تەقلیدی بکاتەوە کافر ببێ وەکو ئەو، ئیماندار بوو تەقلیدی بکاتەوە و ئیماندار ببێتەوە وەکو ئەو. فەرمووی خۆ ئەگەر بێت و ئێوە بڕیار بێ هەر شوێن ڕێچکەیەک هەڵبگرن ڕێچکەی ئەوانە هەڵگرن کە پێش خۆتان ژیاون و بە ئیمان و ئیسلامەوە گەشتوونەتەوە بە اللە وەفاتیان کردووە. مادام لەسەر ئیسلامەتی و تەوحید و ئیمان وەفاتیان کردووە گەر ئێوە تەقلیدی ئەوان بکەنەوە ان شاء اللە ئێوەش لەسەر وەفاتەکەن. شوێن زینووەکان مەکەون چونکە زینووەکان شایستەی هەڵەن، شایستەی هەڵەن، شایستەی تووشبوون بە فیتنەن. ئەگەر شوێن زینووەکان بکەون کە ئەوان کەوتنە فیتنەوە ئێوەش بەدوایانە ئەکەونە فیتنەوە. لە یەکێکی تر لە وتە شیرینەکانی ئەفەرمێ ليوطنن المرء نفسه على أنه إن كفر من في الأرض جميعا لم يكفر ولا يكونن أحدكم إمعة قيل وما الإمعة قال الذي يقول أنا مع الناس إنه لا أسوة في الشر. فەرمێ ئاگادار بن یەکێ لە ئێوە با خۆی جێگیر بکا لەسەر دینەکەی لەسەر قورئان و سوننەت ئەگەر هەموو سەر زەویش کافر بوو ئەم لەسەر دینەکەی بمێنێتەوە و جێگیر ببێ و کافر نەبێ. هیچ کەس لە ئێوە نەبێتە ئیمەعە. لێیان پرسی ئیمەعە چییە؟ فەرمووی ئیمەعە ئەو کەسەیە کە ئەڵێ من لەگەڵ خەڵکیام. ئەگەر هەمووی کافر بوو کافرە بم، ئەگەر هەمووی موسڵمان بوو موسڵمانە بم. وەکو ئەمڕۆی خەڵکی کە زۆرێک لە ئەحکامەکانی ئیسلامی بۆ ڕوون نەکەیتەوە بە قورئان و بە سوننەت و بە کۆدەنگی عولەما و بەڕێزەکانی ئوممەت، ئەو دێ چی ئەڵێ؟ ئەڵێ عالەم ئەمڕۆ وا ئەکا. ئەوە بۆم سەردەمە نابێ کەواتە من ئەچم ئەوە ئەکەم کە عالەم ئەیکا ئیتر ئەگەر کوفریش بێ کە ئەوە بەڕاستی تووشی کوفری ئەکا بۆیە فەرمووی ئاگادار بن هیچ کەسێ بۆی نیە هیچ کەسێ بکا بە پێشەوا بۆ خۆی لە چیا لە شەڕا لا أسوة في الشر. فضەیلی کوڕی عیاض ڕەحمەتی اللە ی لێ بێ فەرمێ اتبع طریق الهدی ولا یضرک قلة السالکین وإیاک وطریق الضلالە ولا تغتر بکثرة الهالکین. ئەفەرمێ ئاگادار بە شوێن ڕێبازی حەق بکەوە. شوێن هیدایەت بکەوە. ڕێی هیدایەت کە دۆزیتەوە قورئان و سوننەتە شوێنی بکەوە و لانەدەی. ئەگەر هەر خۆشێ بە تەنیا بووی، ئەگەر هیچ کەسێکیش لەگەڵا نەبوو. نەکەی هەڵبخەڵەتێی بڵێی ئێمە کەمین، کەواتە پێچێ غەڵەت بین. باشە نەکەی هەڵبخەڵەتی چونکە بەڕاستی فیرعەون بە قەومی موسای وت شرذمة قليلون و بینین عین شد نوحیش علیه السلام ما آمن معه إلا قليل. بۆیە نەکەی بە کەمی تێبکەوی بڵێی کەواتە پێچێ ئێمە هەڵە بین و نەکەی هەڵبخەڵەتێی بەوەی کە بینی زۆرێک لە خەڵکی لەسەر بەتاڵن لەسەر ڕێگای گومڕایین بڵێی پێچێ ئەوان ڕاست بن نەوەڵا بە هیچ شێوەیە بەوە تێنەکەوی. بۆیە بەڕاستی سەحابەکانی رسول اللە صلی اللە علیە وسلم لە سەردەمی خۆشیانا زۆر دژی ئەو بابەتە بوون و بەدوایانا تابعیەکان و بەدوای ئەوانە تابعی تابعیەکان تا ئیمامە گەورەکانیشمان حەتا بینی پیاوێکی وەکو ئیمامی مالک ئەفەرمێ ليس لأحد بعد النبي صلى الله عليه وسلم إلا يؤخذ من قوله ويترك إلا النبي صلى الله عليه وسلم. هیچ کەسێ نیە لە دوای رسول اللە صلی الله عليه وسلم قسەی لێ وەربگیرێ هەر هەمووی ئیلا هەموو کەسێ قسەی لێ وەرەگیرێ و قسەشی لێ ڕەتەکرێتەوە ئەوە بەس پێغەمبەرە صلی اللە علیە وسلم ئەبێ هەموو قسەکانی وەربگرین پاشانی فەرموو انما انا بشر اخطئ واصیب فانظروا فی رأیی فکل ما وافق الکتاب والسنە فخذوه وکل ما لم یوافق الکتاب والسنە فاترکوه. فەرموو ئاگادار بن من ئینسانم قسە ئەکەم ئارائی خۆم ئەڵێم دینتان بۆ تەفسیر ئەکەم هەر شتێک لەوەی کە من ئەیڵێم ئەگەر هاتوو موافقی قورئان و سوننەت بوو پڕاوپڕ لەگەڵ قورئان و سوننەتا یەک هاتەوە وەری بگرن و کاری پێ بکەن ئەوە ئێوە کارتان بە قورئان و سوننەت کردووە ئەگەریش پێچەوانەی قورئان و سوننەت بووە دوورکەونەوە لێی کاری پێ نەکەن چونکە ناکرێت تۆ دەست هەڵگری لە قورئان و سوننەت بۆ قسەی ئیمامێک بۆ ئیمامی شافعیش ڕەحمەتی اللە ی لێ بێ ئەیفەرموو أجمع المسلمون على من استبان له سنة عن رسول الله صلى الله عليه وسلم لم يحل له أن يدعها لقول أحد. ئەیفەرموو، هەموو موسڵمانان کۆدەنگن لەسەر ئەوەی هەر کەسێ حەدیثێکی رسول اللە صلی اللە علیە وسلم بۆ ڕوون بوویەوە و زانی ئەو حەدیثە صحیحە، ئەوە بۆی نییە بە هیچ شێوەیە هەستێ دەست لەو حەدیثە هەڵبگرێ بۆ قسەی هیچ کەسێکی تر، ئیلا ئەبێ کار بە حەدیثەکە بکا. وای فەرموو، اذا صح الحدیث فهو مذهبی، ئەگەر حەدیث صحیح بوو ئەوە ڕای منە. ئەوە بۆچوونی منە بۆچوونەکانی تر هەمووی هەڵەوەشێتەوە. وە ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ فەرموو، من رد حدیث رسول اللە صلی اللە علیه وسلم فهو علی شفا هلکە، ئەی فەرموو هەر کەسێ فەرموودەی رسول اللە صلی اللە علیه وسلم ڕەت بکاتەوە بۆ قسەی هەر کەسێ بێ ئەوە بەڕاستی تر لەسەر با بڵێین لێواری بە هیلاک چوونە. وە ئەی فەرموو، لا تقلدنی ولا تقلد مالکا ولا تقلد شافعیا. انما خذ من حیث اخذوا، فەرموو بە هیچ شێوەیە تەقلیدی من مەکەرەوە، تەقلیدی مالیک مەکەرەوە، تەقلیدی شافعی مەکەرەوە، بەڵکو بگەڕێرەوە بۆ سەرچاوەکە. لاوان لە سەرچاوەکەوە وەریان گرتووە، تۆش لە سەرچاوەکەوە وەریگرە. بەداخەوە ئەمڕۆ بینین کەسانێکی زۆر بست بە بست بە دوای سەبیلی گومڕا و سەرلێشێواوەکان ئەڕۆن و تەقلیدی ئەوان ئەکەنەوە و خۆیان شایستەی جەهەنەم ئەکەن. لە کاتێکا اللە سبحانە وتعالی فەرمانەکا بە رسول اللە صلی اللە علیه وسلم کە ئێمە وەکو موسڵمان وەکو رسول اللە بین صلی اللە علیه وسلم و رسول اللە صلی اللە علیه وسلم و بابەتەمان پێ ڕابگەیەنێ کە فەرمێ ئەی رسول اللە صلی اللە علیه وسلم پێیان بڵێ قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرە پێیان بڵێ ئەی رسول اللە صلی اللە علیه وسلم ئەوە ڕێبازی منە خەڵکی بانگەکەم بۆ لای دینەکەی اللە چۆن علی بصیرە کەواتە هیچ کەسێ بۆی نیە تەقلید کە ئەم ئایەتە عولەما پێ فەرموون ئایەتی قەتعی تەقلید ئیلا بەصیرە نەبێ بەصیرەش چیە؟ بریتیە لەوەی کە اللە سبحانه وتعالی بۆی دابەزاندوین کە قورئان و سوننەتە ئێمە ئەوە ڕێگاکەمانە باشە خەڵک بانکەین بۆ لای اللە بەبێ تەقلیدی هیچ کەسێ چۆن علی بصیرە لەسەر بەرچاوڕوونی قورئان و سوننەت انا ومن من اتبعنی ئێمە ئەبێ ئیتیباع بکەین و ئیتیباعی رسول اللە بکەین صلی اللە علیه وسلم و رسول اللە صلی اللە علیه وسلم خۆی لەو ئایەتەیە اللە سبحانه وتعالی ڕێنمونی پێکا کە بڵێ من ئەبەو شێوەم خەڵک بانکەم بۆ لای دینەکەی اللە لەسەر قورآن و سنت و ئەوانەی بە شوێن منەوەن بە ئەوانیش وابن و سبحان الله وما أنا من المشركين و پاک و بێخۆشی بۆ الله سبحانه وتعالی هیچ کاتێ من لە موشریکەکان نابم و لە موشریکەکانیش نەبووم. بۆیە بەڕاستی ئەم ئایەتە قەتعی تەقلید ئەکا بە هەموو شێوەیەک کە ئێمە کەسانێکی موقەلید نەبین، چونکە بەڕاستی تەقلید جاری وا هەیە ئینسان بەرەو کوفر ئەبا و لە ڕۆژی قیامەتیشا ئەم کەسە کە چوویە ناو جەهەنەمەوە بەهۆی تەقلیدەوە و کوفری کرد یا شیرکی کرد یا فیسقی کرد یاخود نیفاقی کرد یاخود. چوویە ناو فیتنەکانەوە داغڵ بوو بەهۆی تەقلیدەوە، لە ڕۆژی قیامەتا لە ناو جەهەنەما هات و هاواریەتی لەگەڵ ئەو کەسەی کە تەقلیدی کردووە کەچی سوودیشی نییە بۆی. خۆی هاوارەکا ئەڵێ ربنا اننا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا سبیلا ئەی پەروەردگارمان ئێمە گوێڕایەڵی کێمان کردووە؟ ئەو سەرگەورانەمان و ئەو پێشەوایانە تەقلیدی ئەوانمان کردووەتەوە، ئەوان گومڕایان کردین، بۆیە ئێمە ڕزگار کە سزایان بە، بەڵام نەخێر هەردووکیان سزایان هەیە و کەسیشیان ڕزگاریان نابێ. وما هم بخارجین من النار وەکو لە سورەتی بەقەڕەیا هاتووە، تبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب وقال الذین اتبعوا لو أن لنا کرة فنتبرأ منکم کما تبرأوا منا کذلک یریهم اللە اعمالهم حسرات علیهم وما هم بخارجین من النار. ئەوانەی کە تەقلیدی کەسانێکیان کردووەتەوە لە ڕۆژی قیامەتا لەگەڵ ئەوانەی کە تەقلید کراو بوون یانی سەرگەورەکانیان بوون کە ماندوویان کەوتوون لە ئاگری جەهەنەما کۆبنەوە لەوێ سەرگەورەکان خۆیان بەریەکەن لە شوێنکەوتوەکانیان ئەنجا ئەو کات شوێنکەوتوەکانیان توڕابن باشە ئەمانە بۆ خۆیان لێبەری کردین ئەگەر اللە سبحانە وتعالی ئێمە بگێڕێتەوە دنیا ئێمە بەریە بین لەمانە بەڵام سوودی نییە و هەردوولایان لە ئاگرا وەکو یەکن. و بینین بە هەمان شێوە اللە سبحانە وتعالی لە ئایەتێکی ترا فەرموێ ولو تری اذ الظالمون موقوفون عند ربهم يرجع بعضهم الى بعض القول ربنا يعني يقول الذين استكبروا الذين استضعفوا لولا أنتم لكنا مسلمين مؤمنين. لەوێ لە لای اللە سبحانە وتعالی لە ناو ئاگری جەهەنەما کۆیان ئەکاتەوە کە کۆی کردنەوە لاوازەکان بە گەورەکان ئەڵێن. لاوازەکان کامانەن؟ ئەوانەن تەقلیدیان کردوەتەوە. گەورەکانیش کامانەن؟ ئەوانەن تەقلید کراونەتەوە. ئەڵێن ئەی پەروەردگارمان ئەگەر ئەمانە نەبوونایە ئێمە ئیماندار بووین. بەڵام سوودی نییە بۆیان. ئەوانیش قسە ئەکەنەوە. وقال الذين استكبروا الذين استضعفوا انحن صددناکم عن الهدی بعد اذ جاءکم بل کنتم مجرمین ئێمە ئێوەمان لانایە لە هیدایەت، هیدایەت هاتبوو بۆتان، ئێوە خۆتان دوای ئێمە کەوتن، خۆتان مجریم بوون، حەزتان لە کوفر و شیرک و تاوان بوو، حەزتان لە فیسق و نیفاق بوو دوای کەوتن، حەزتان لە فیتنە بوو هاتنە ناوی. ئەنجا ئەوان ڵێن بل مکر اللیل والنهار اذ تأمروننا ان نکفر بالله ونجعل له اندادا ئێوە بە شەو و ڕۆژ پلانتان داڕشت بۆ گومڕاکردنی ئێمە، بۆ سەرلێشێواننی ئێمە، بۆ ئێمە جگە لە ئەڵڵا پەرستین، کوفر کەین. ئێمەش تەقلیدی ئێوەمان ئەکرد، بەڵام اللە سبحانە وتعالی فەرمووی نەخێر هەردووکیان لە ئاگرا کۆکەینەوە و هەردووکیان لەناو جەهەنەمە ئەمێننەوە. بۆیە بەڕاستی لەوێ پەشیمانیش داد نایەوە، اسروا الندامة لما رأوا العذاب وجعلنا الاغلال في اعناق الذين كفروا هل يجزون الا ما كانوا يعملون. هەمووی بە کافر ناوە باو پەشیمانیەکەیان ڕەتەکاتەوە و ئەفەرمێەوە لە جەهەنەمە کۆبنەوە. بۆیە بێ ئینسان ئاگادار بێ. بە هیچ شێوەیە ئیمەعە نەبێ وەکو عەبدوڵڵای کوڕی عومەریش ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ لا یکونن احدکم احدکم ئیمەعە قیل وما الامعە قال یجری مع کل ریح وتی هیچ کەس لە ئێوە نەبێ بە ئیمەعە فەرموویان ئیمەعە چییە ئەی عەبدوڵڵای کوڕی مەسعود فەرمووی ئەو کەسەیە کە لەگەڵ هەموو لایەنێکا ڕوا ئیتر هەر قەرەباڵغیتی هەر زۆرینەی بینی هەر کە بینی خەڵکێکی زۆر لەسەر بابەتێکە بە دوای بابەتێکەوە ئیتر ئەمیش دوایان ئەکەوێ و لەگەڵیان ئاڕوا. پاشان فەرمووی ئیمامی کرمانی ئەفەرموێ وتم بە ئیسحاق ئیمەعە چییە؟ فەرمووی إن ضل الناس ضل وإن اهتدوا اهتدى بریتیە لەوەی کە ئەگەر خەڵکی گومڕا بوو بێ ئەوە ئەویش گومڕا بێ لەگەڵیان ئەگەر خەڵکی لەسەر هیدایەت بێ ئەوە ئەویش لەگەڵیانە لەسەر هیدایەتە بێ بۆیە تۆ بۆ نییە ئیمەعە بیت و تەقلیدی کوێرانە بکەیتەوە و خەڵکی بۆ جەهەنەم ڕۆی لەگەڵی بڕۆی بۆ جەهەنەم بۆ بەهەشتیش ڕۆی ئینجا بۆ بەهەشت نەخێر تۆ ئەبێ ڕێگای بەهەشت ببینی بە جوانی کە ڕێگاکەی قورئان و سوننەتە پەیڕەوی بکەی هەتاوەکو ئەگەی بە بەهەشتەکەی اللە سبحانە وتعالی. وە گەر دیقەت بەین رسول اللە صلی اللە علیە وسلم چەند جارێک کە حوزەیفەی کوڕی یەمان پرسیاری لێکا و فەرمێ کە فیتنەکان بەرپا بوون و ئەو ئیمامە گومڕایانە پەیا بوون من چی بکەم؟ موسڵمانان جەماعەت و ئیمامیان نەبوو، پێ فەرمێ، تعلم کتاب اللە وعمل بما فیه، فێری کتابی اللە بە و کار کە بەوەی کە لە ناویایەتی. وە ئەگەر دیقەتیش بەین لە فەرموودەکەی عرباضی کوڕی ساریە بە هەمان شێوە فەرمێ، علیکم بسنتی و سنة خلفاء الراشدین المهدیین من بعدی، کە ئەو خیلافانەتان بینی ئێوە تەقلیدی هیچ کەسێ مەکەن و شوێن سوننەتی من بکەون و سوننەتی خەلیفە ڕاشیدەکان لە دوای خۆم. پاشان ئەفەرمێ وإیاکم وما ابتدع فإن كل بدعة ضلالة وكل ضلالة في النار. وا فەرمێ ئاگادار بن بە هیچ شێوەیە بیدعە دامەهێنن و نزیکی بیدعەکارانیش مەکەون، چونکە بەڕاستی هەموو بیدعەیەک گومڕایە و هەموو گومڕایەک لە ئاگرایە. وە تاکە قدوە کە تەقلیدی موتڵەقی دروستە رسول اللە صلی اللە علیە وسلم. و ئەوانەی کە خۆی فەرمانی پێکردوین سوننەتیان وەربگرین وەکو سوننەتی خۆی، جگە لەوان هیچ کەسێکی کە شایستەی ئەوە نیە تەقلیدی موتڵەقیان بکەین، ما باقی تەقلیدەکەیان موقەیەدە بێ، وابەستە بێ بە چەندە لەگەڵ قورئان و سوننەتا دێتەوە یەک. والحمد للە رب العالمین.